یەکشتت پێژم بەس با بینی خۆم و خۆت نەوێ بێژە ئازیزانتیش ئەزانێ و کاتێک کە پێغەمبەرمان صلی الله عليه وسلم شەوڕەوی پێکرا ئیسرا و میعراج لە ئاسمانی حەوتەمە گەیشت بە خزمەتی پێغەمبەر ئیبراهیم عليه الصلاة والسلام چی پێوت؟ پێغەمبەر ئیبراهیم سێ شتی پێوت یەکەمیان پێی فەرموو سەلامم بگەێنە بە ئومەتەکەت عليك السلام ورحمة الله وبركاته باوکە ئیبراهیم ئێمەش هەمیشە لە ناو نوێژەکان لە بیرمان نەکردی دووەمیان پێی فەرموو پێیان بێژە بەهەشت خۆڵەکەی بۆندارە ئاوەکەیشی سازگارە سێمیان پێی فەرموو ئەخبرهم أن الجنة قيعان بەهشت تەختە بسبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ئاوەدان ئەوێتۆ باخ و باخات و سەوزاییتە دروسەوێ جا ئەگەر تازان فەرم دەیەت بیستووە و درێخیت کردووە لە زیکرەکان لەمە دوا درێخی لێ مەکە چۆن بۆ ماڵی دنیات هەوڵە دەی ئاوەدانی کەی ماڵی ئاخرەتیشت بە هەمان شێواز ئاوەدان کە. سەلام عەلەیکوم.